بنوري بادا كشفي ظلمتي تقوانكم چ بکەم بە شەمعێکی وەها چاری شەوێکی وانەکەم چ بکەم لە خەزنەی دڵمدا هەرچی هەیە هەر داغی سەودایە دەسا ئەم نەقدە دەردی عشقی پێ سەودانەکەم چ بکەم لەگەڵ دەستی مەلا ڕێناکەوێ زوناری زوڵفیار وەکو شێخ اختیاری مەزهەبی تەرسانەکەم چ بکەم لە ڕێ و شۆخەدا خۆم کردە خاک و پێی نەنا پێما دەسا خاکی هەموو عالەم بەسەر خۆمانەکەم چ بکەم دەمێکە شاری پڕشۆری مەحەبەت مات و خامۆشە بە قانونی تەجەنون شۆڕشێ ئینشانەکەم چ بکەم لە چاوانم نەما بۆ گریە نۆبەی سوزدە بەردەریە سیا ساڵم نەبارە نوێژی ئیستیسقانەکەم چ بکەم لەسەر تۆم دوژمنە دنیا قەزیەم مانع الجەمعە کە تەرکی تۆ نەکەم تەرکی هەموو دنیانەکەم چ بکەم بەجێ ماوم لە یاران نابەجێ ماوم ئەجەل زوو بە بە مردن لەم قسووری ژینە ئیستیعفانەکەم چ بکەم ئەوا لەیلا بە ڕۆژی حەشرەدا وادەی لیقا مەحوی هەتا قامی قیامەت ئاهوواوەی لانەکەم